قورئان ژیانمە هەناسە و بوونمە. لقی خەلیفانی دەزگای نوری حیکمە بۆ پەروەردە و ڕۆشنبیری کۆتایی بە خولی هاوینەی پەروەردە و فێرکردن هێنا کە زیاتر لە 100 قوتابی بەشداریان تێدا کردبوو. بە ناوی خوای بەخشندەی میهرەبان، ئێمە ئەمڕۆ وەکو لقی دەزگای نوری حیکمە هەستاین بە کۆتایی هێنانی پشووی هاوینە لە پەروەردە و فێرکردنی مناڵەکانمان. وەکو ڕێژەی تەڵەبە با بڵێین لە 100 تێپەڕی کردە، 100 قوتابیمان هەیە کە لەگەرمان بەردەوام بووین کە ئەمڕۆ لێرانە ئامادەنا و ئامانجشمان لە پەروەردە و فێرکردنی ئەم قوتابیانە و لەو دەرس و دیراسەیە ئەوەیە کە نەوەیەکی تەندروست و ڕێکوپێک بەنێو کۆمەڵگا وەرکەین کە سبەینێ بە کەڵکی ئەوی بێ کۆمەڵگا پێی بحەسێتەوە، لە هەر شوێنێک کە ئەم کەسە نیشتەجێ بێ وەکو تاک دار و بەردیش لەژێر سایە و سێبەری ئەم بحەسێتەوە، ئەو ئامانجی ئێمەیە. سەنتەر و بارەگاکانی کۆمەڵی دادگەری بە تایبەتی لە وەرزی هاویندا شوێنی پێگەیاندنی نەوەیەکی سەرڕاست و دەستپاک و بەهادارن، بۆیە لە هەر ناوچەیەکی هەرێمی کوردستان بە دەیان و سەدان هاوڵاتی ڕوویان تێدەکەن. جێگەی دڵخۆشیە کە ئەو ئاڕاستەی کە نەیارەکانی ئیسلام، نەیارەکانی دین ئەیانەوێت لە کوردستان پیادەی بکەین، کۆمەڵی ئیسلامی کوردستان بە بەرنامە و پڕۆژە پەروەردەیەکانی بۆتە قەڵغانێک بۆ پاراستنی بەها باڵاکانی کۆمەڵگەی کوردەواری، بۆتە قەڵغانێک بۆ پاراستنی پەروەردەیەکی ڕەسەن و بەتە قەڵغانێک بۆ پاراستنی خێزان و لە کۆتاییشدا خەمخۆرێکی گشتی و جیدی کارە سیاسیەکەیە و بەرهەڵستکارێکی جیدیە لە ڕووبەڕووبوونەوەی گەندەڵی. بەشداربووانی خولی هاوینەی لقی خەلیفانی دەزگای نوری حیکمە سوپاسی دەزگا و مامۆستاکانیان دەکەن کە خۆبەخشانە هاوکاریان بوون لە پشووی هاوین و فێری قورئانی پیرۆز و ئادابە ئیسلامییەکانیان کردن. من ئەمە سێیەمین ساڵمە لێرەمە ئینشاڵڵا هەر بەردەوامیش دەبم لەسەریە تاوەکو لێرە خۆم دەبمەوە مامۆستا لەبەر ئەوەی زۆر سوودم لێ بینی و هەرگیز پەشیمان نیم کە هاتوومەتە ئێرەوە زۆر شت فێر بووم. من کاتێک کە هاتمە ئێرانە هیچ شتێکم یانی هیچ شتێکم نەدەزانیم لە کتابی پەروەردەی ڕێنوێنی چەندەها فەرموودەی چەندەها فەرموودەی زۆرمان هەیە. ئەمە زۆر ئیستفازم لەو دەرەی کردیا و قورئان لێرە دوو جا ختم کرد و دوو سارە دێمە ئێروکانە و ئەوانە هەردەم لە پەروەردەی ئێمە پەروەردەمانەکەن. چاویان لێ بی ئەوە خواردن دەدەنێ یعنی ئەمن زۆر زۆر ڕام لەوانەیە زۆر زۆر باشن. ئەم خول و چالاکیە پەروەردەیی و ڕۆشنبیریانەی ئۆرگانەکانی کۆمەڵی دادگەری پێی هەڵدەستن بە ڕێگەچارەیەکی واقیعی و کاریگەر دادەنرێت بۆ ڕووبەڕووبوونەوەی ئەم شەپۆلە پێچەوانەیەی بە کەلتووری کۆمەڵگەی کوردی نامۆیە و لە زیانی کۆمەڵایەتی زیاتر هیچی دیکەی لێ بەرهەم نەهاتووە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای خەلیفان.